سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێی 01 ژیری، ئەڵلقەیەکی تێر و تەسەل، باسی فیلم، باسی game، باسی هەواڵی نوێ دەکەین. ئەوڕۆ like ی ڤیدیۆ، subscribe تکایە بکە. هەموو هەفتان لە بەرنامەی 01 ژیری باشترین هەواڵ، quality ترین هەواڵ بە باشترین شێوە پێشکەشی ئێوەی خۆشەویستی دەکەم. پێشەویستمە ناو بەرنامەکەش زانم زۆرینەی کات داوەتان لێ دەکەم subscribe channel بکەن. وەکو دیاریەک لە بۆ ئێوەی خۆشەویست، لە هەفتەی داهاتوو هەر کەسێک subscribe ی ئەو channel ە بکە کە description دامناوە، $10 هەدیەی وەردەگری لەلایەن ژیرەوە. $10 دەبەخشمە ئێوەی خۆشەویست، بەڵێ، وەکو سوپاسێک بۆ ئەو کارانەی کە لە بۆ channel ی ژیر دەیکەن و channel ی ژیر خزمەتی ئێوە دەکەن. ئەو هەفتەیە channel ێکم هەڵبژاردیە بە ناوی مامۆستا حەمزە بایۆلۆجی. کاری ئەو channel ەی مامۆستا حەمزەی ئەوەیە کەوا باسی بایۆلۆجی دەکا، زانستی بایۆلۆجی بۆ قوتابیان بە خۆڕایی لە ئینتەرنێت بڵاوی دەکاتەوە. تۆ تا تۆ پێویست ناکە بچی پارە بدەیە مامۆستایەکی ئەحیا یاخود بایۆلۆجی دەرست بۆ شەرح کە. ڤیدیۆی زۆر زۆر ناوازە بڵاو دەکاتەوە بە شێوازێکی زۆر زۆر professional و مامۆستایانە. مامۆستا حەمزە ئەو کارەتان لە بۆ دەکە بە خۆڕایی. ئەگەر سەفی شەشی ژنی، ئەگەر هەر پۆلێکی یاخود دەشخوێنی ناخوێنی، بۆ خۆشت زانیاری بەسوودە بیبینی ڤیدیۆیەکانی. لە description لینکی ڤیدیۆیەکی مامۆستا حەمزەم داناوە، تکا دەکەم بڕۆن سەیری بکەن، subscribe ی بکەن، لە comment یش بنووسن لەلایەن ژیرەوە هاتوون. من هەفتەی داهاتوو لە ڕێگەی comment ەکانی ئەو پۆستە کە دەنووسن لەلایەن ژیرەوە هاتوون، دانەیەک هەڵدەبژێرم، $10 دەبەخشمە ئەو. بۆ هەر کاتێک کە comment دەنووسی من reply ت دەکەم. ئاگداری comment ەکانی خۆتان بن و یەکێک هەڵدەبژێرم، $10 بە دیاری لە ڕێگەی FastPay ەوە لە بۆی دەنێرم. لە خۆی دەتوانی لەناو PlayStation شتی پێ بکڕی، ناو Xbox، لە ناو یاری PUBG، Fortnite، skin ێکی Fortnite. $10 بە دیاری بۆ ئێوەی خۆشەویست، چونکە ئێوە خزمەتی channel ی ژیر دەکەن، منیش خزمەتی ئێوەی خۆشەویست دەکەمەوە. با بینە ناو هەواڵەکانی ئەو ڕۆمان. لە کۆتاییدا Capcom کۆنفرانسێکی بۆ Resident Evil 8 ئەنجامدا. چەندە کۆنفرانس نەبوو، ڤیدیۆیەکی تۆمارکراو، بەڵام بە شێوازەکان event ێکی ئۆنلاینیان ئەنجامدا، تێیدا بەرواری بڵاوکردنەوە Resident Evil 8یان ئاشکرا کرد کە بریتە لە 7ی مانگی 5 2021. وەروەها ئاشکرایان کرد کەوا یاریەکە تەنیا لە بۆ PlayStation 5 و Xbox Series X نە، بەڵکو لە بۆ PlayStation 4، Xbox 1، Xbox Series، هەردوو Series، وەروە PlayStation 5 و PC بڵاو دەکرێتەوە. چیرۆکەشیان تۆزێک ئاشکرا کرد بە شێوێ لە شێوەکان. هەر هەمان کاراکتەری Nathan مان هەیە، بێگومان منداڵی Nathan ی لەگەڵ Mia ی ون دەبی لەو شوێنە سەیر و سەمەرەیە. لەوێ دەبێ بچم بیدۆزنەوە و ئەو شوێنەش شوێنێکی ترسناکە، بەڵام ترسناچەکەی سەرنجڕاکێشە، لەبەر هەم کاتێک یاریەکانی Resident Evil دڕندەی زۆر زۆر ئەنتیکەتیدا، بەڵام زار دڕندەکەمان خانمێکی زۆر بەژن درێژە کە باڵای یەکجار بەرزە، زۆر سەرنجڕاکێش هیشە و خانمێکی vampire ە، خوێن مژە. واتە villain ەکەمان، خراپەکارە سەرچەکەمان زۆر زۆر سەرنجڕاکێشە، خەڵکەکی زۆر دڵی خۆشە کەوا جیاوازە دڕندە بێمانایەکان کە زۆر زۆر دڕندە دەبینی بمانایە. مەسەلەن بەکارەکانی Resident Evil دووی خراپەکاریش چاکە، بەڵام هیچ backstory ێکی گەوری لە پشت نییە. بەڵام ئەو خانمە vampire ە بێگومان چیرۆکەکی background دەوڵەمەندی لە پشتە و قسە دەکا و کاردانەوەی هەیە لەگەڵت. تەکانی وی دەیانەوێت بەردەوام سزنت بکەن، دەبێت لەو سزنی قەڵایەکەی وان ڕزگارت بی. و چیرۆکەکەش سەرنجڕاکی شەشتێکی سەرنجڕاکیشەوە، werewolf ی تێدایە. و هەروەها ڕایانگەیاند کەوا یەکەم جارە لە ماوەی چەندین ساڵ Resident Evil 8 inventory system ەکەی وەکو Resident Evil 7 و Resident Evil 4 دەبی. واتە وەکو Resident Evil 4 دەتوانی ئەشیاکەی کە پێتە و کەلوپەلی پێتە ڕێکی بخەی، تێکەڵی Resident Evil 7 و Resident Evil 4 دەبی. جا ئەوە بەشەکە، ئەوە شتێکە لەو شتانێکەوە سەبر سەبر دانێ Resident Evil چاری بینەوە ناو وەزعەکەی، چونکە Resident Evil 4 remake لە ڕێیە، بێگومان 100% دزەی پێکراوە. هەواڵە چەند هەفتەی ڕابردوو لە بەرنامەی سفرەگژیش باسم کرد. یەکێک لە کارکتەرەکانی Resident Evil چواریش دێتەوە ناو Resident Evil هەشتی کە کارکتەرێکی سەرنجڕاکێش. ئەو کارکتەرە پێشتر ئەو کەسە بووکەوە ئەشیای پێدەفرۆشتی. کارکتەرەکە بەناوی Portly Duke ە کە لە ناو Resident Evil چواریشێ. دەتوانانی بچی ئەشیای لەکەم بگۆڕیەوە، ئەو شتانێک کە کۆت کریتەوە یاخود شتی لێ وەربگری. ئەوجارە لە ڕێگەی لە شێوەی پیاوێکی زۆر قەڵەوی سەیر و سەمەرە لە ناو ئەو village ە یاخود ئەو گوندەی لەوێ بەردەست دەبی، دەتوانانی بچێت لای وەکو Nathan. هەروە mode ێکی multiplayer یان ئاشکرا کرد کەوا ئەگەر بێت و Resident Evil هەشتی pre-order بکەی، mode ی multiplayer ەکە بە خۆڕای وەردەگری، ئەگەر نا بەخۆی بە پارەیە. پێی دەوتری Resident Evil Village multiplayer. شتێکی سەرنجڕاکێشە، بەڵام زیاتر یەک بەرامبەر یەکە یاخود چەند یاریزانێک لە ناو map ەک هەکەسە بە کارکتەرێکی ناو دنیا Resident Evil لە بەرامبەر یەکتری شەڕ دەکەن. ئەو mode ە وەکو ئەو mode ە زیاتر وەکو ئاهەنگێکە لە ماوەی 25 ساڵی ڕابردوو کە Resident Evil بڵاوکرایتەوە، ئاهەنگێکە بۆ خەڵکی. و هەر لەسەر ئەوەی کەوا 25 ساڵە Resident Evil بڵاوکرایتەوە، ڕایانگەیاند کەوە cross event ەکی ئەنجامدان لەگەڵ Division two ی کە هەندێک جلوبەرگی کارکتەرەکانی Resident Evil بۆ نە کاتێک وەکو پۆلیسەکانی ناو Resident Evil دووی بەو شێوازە costume جلوبەرگە لە ناو Division دووی بەردەست دەبی. وەروە demo یەکی یاریەکە ئێستا تەنیا لەسەر PlayStation 5 بەردەستە بە ناوی Maiden ە، The Maiden. تێدا وەکو یەک وەکو Nathan لە ناو یەک لە بەندینخانەکانی قەڵای ئەو خانمە vampire ەی دەبی هەندێک شت بدۆزی و خۆ ڕزگاکەی. ئەگەر بێت و یاری ئەو demo یە نزیکەی 8 خولەکێکی پێدەچێت، ئەگەر بێت و کورتە، بەڵام هەندێک لە کارکتەرەکان نیشان دەدا، هەندێک لە dungeon ی یاخود ژێرخانی ناو ئەو. قەڵایەت نیشان دەدا، زۆر زۆر ترسناک نییە، بەڵام کەش هەواکە زیاد ترسناکە، وەندێک زیاتر دەچێت ناو جەوی یاریەکەی کە گرافیکەشی یەکجار سەرنجڕاکێشە. بێگومان ئەوە زۆربەی ئەو زانیارانەیە لەسەر Resident Evil 8 دەستمان کەوتێ. بڕیار یاریەکە وەکو وتم لە بەرواری 7 5 2021 بڵاو بکرێتەوە. من وەک خۆم زۆر زۆر خۆشحاڵم بەو کەسانێکەوە حەزیان لە یاری Resident Evil ە. من وەک خۆم زۆر زۆر کێشەم لەگەڵ یاری ترسناکەی، وەکو دەزانن لە gameplay یاریێکی زیاتر بینیتان کەوا بەشتی زۆر زۆر گچکەکەی ترسی نییە، من دەترسێم، بەڵام هەوڵ دەدەم بتوانم تاو کاتە قەناعەت بەخۆم بینم ئەو یاریش بکەم و review لە بۆ بکەم. دەمێ ڕینگۆ بزانم Resident Evil هەشتان تاوەکو ئێستا پێچۆنە پێچۆنە چی خۆی ئامادە کردی و یاریە ئەنجام لە ڕۆژ یەکەم یاخود بڕیاری دا و پارەکە کاتەوە بیکڕی. ئەگەر بێت و خەڵکەکی زۆر زۆر حەز دەکەن ئەو یاریە بکەن، من لەوانەیە کۆپیەک لە یاریەکە بکەمە giveaway لە بۆ ئەوەی خۆشەویست. لایک، comment، subscribe، زەنگوڵە داگرن، لەوانەیە دانەیەک لە ئەو نوسخەی ئەو یاریە بکەینە giveaway لە بۆ ئێوەی خۆشەویست. هەواڵەکەم هەیە لەسەر یاری GTA 6. لە کۆتاییدا هەواڵێکمان هەیە لەسەر GTA 6. هەواڵەکەشمان لەسەر بە شێوازێک لە شێوازەکان هەندێک زانیاری و نوێ و وردمان لە بۆ یاریەکەی پەیدا بووە. لۆ دەڵێم نوێیە؟ لەبەرەوەی یەکەم جارە ئەو شتەی باس بکەین. وردیشە لەبەرەوەی وردەکاری ناو gameplay یاریەکەی دەبیتن. هەرچەندە وەکو وتم ئەوە دەنگۆیە، فەرمی نیە، بەڵام یەک لەو دەنگۆیانەی کە بڵاوکرایەوە لەسەر GTA 6 ئەوەیەکەوە NPC ەکان، واتە ئەو کارکتەرانەی کەوا لەناو دنیای یاریەکەی دەسوڕێنەوە، non player character، واتە ئەو کارکتەرانی یاریان پێ ناکرێ، NPC ەکانی GTA 6 next level دەبن، واتە لە هیچ یاریەک پێشتر بۆ شێوازە دیزین نەکراینە، ژیانی ڕۆژانەیان زۆر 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 بەوردی دروست دەکرێت. نمونە زۆربەی NPC ەکانی Red Dead Redemption دووت بینیە. ئەگەر بێت و بەدوای یەک لە NPC ەکانی Red Dead Redemption بکەی، مثلەن کابرایەک کە لە چێلگەچیە، خەریک ئەگەر لە بەیانەکەی زوو بڕۆی لە ماڵەکەی دەردێ، خەریکی چێڵگە دەبێتن. دواتر ئەگەر حیوانی هەبی، ئاژەڵی هەبی، ئاژەڵەکانی خۆی پاک دەکاتەوە یاخود بەخێویان دەکات، دواتر شەوەکەی دەستەوە ماڵەوە. جا هەموو ڕۆژێ بەرنامەی هەیە لە ژیانی، واتە ئەو NPC ە هەر هاکەزای تەنیان لە شەقامەکان بسوڕێتەوە، بەڵکو ژیانێکی بۆ دروست کرێ. جا Rockstar دەیەوێت هێشتا لەوەش زیاتر NPC ەکانی GTA 6 بە شێوازێکی دیکە پرۆگرام بکە، بباتە پێش. بۆیەش GTA 6 ئەوەندە کاتی پێ دەچێت، چونکە Rockstar پەلەی نییە، دەوێت شتێک بکە ئیبداع لە ناو video game بکە. بێگومان GTA 5 کە بڵاو بۆ ئیبداعێکی گەورە بوو، تاوەکو ئێستاش لە پڕفرۆشترین یاریەکان لیستی top دەیە نزیکەی ئەو هەموو ساڵەش دواتر. Red Dead Redemption ئیبداعی کرد لە جێرانەوەی چیرۆک، ئیبداعی کرد لە دروستکردنی NPC لە ڕاستی چوو گرافیکێکی ناوازە، چیرۆکێکی ناوازەی ئارتەر مۆرگن. بێگومانم لەوەی کەوا GTA 6 بە هەمان شێوە دەبیتن. زۆر زۆر دڵخۆشم ئەگەر بێتو GTA 6 کارکتەرەکانی بەو شێوازە. من NPC ەکانی GTA 5 زۆر زۆر بەدڵە، کاردانەوەیان بۆ شتەکان هەیە، بەڵام وەکو Red Dead Redemption 2 پێشکەوتوو نینە. ڕێنگۆ دەمەوێت بزانم پێتان چۆنە NPC ەکانی GTA 6 بۆ شێوازە من، کاردانەوەتان چی دەبێت؟ فیلمی جێمز بۆند بڕیار بوو ساڵی 2020 بڵاو بکرێتەوە، بەڵام بەهۆی کۆرۆنا دواخرا. ئێستا بڕیارە لە مانگی ئۆکتۆبەر، واتە مانگی دەی ئەو ساڵ، فیلمەکە لە سینەماکان بڵاو بکرێتەوە. هەرچەندە زۆر کۆمپانیا وەکو Netflix، وەکو Hulu، وەکو زۆربەی کۆمپانیاکانی تۆڕی network بە پارێکی زەبەلاحیاندا کۆمپانیا MGM کەوا producer و یاخود بڵاوکەرەوەی فیلمی جێمز بۆند نوێیەکەی بەناوی No Time to Die کەوا فیلمەکە لە ئینتەرنێت بڵاوکەن لەگەڵ لە ڕێگەی وانەوە، بەڵام قبوڵیان نەکرد، وتیان سینەما لە لای ئێمە تەنیا شاشە گەورەکەی کە ئەویش هۆڵی سینەمایە، دەیانەوێت لە هۆڵی سینەما بڵاوی کەنەوە. فیلمەکە بڕیارە لە مانگی لە ئۆکتۆبەر بڵاو بکرێتەوە. کۆتا فیلمی دانیال کرێگ دەبی وەکو ڕۆڵی جێمز بۆند لە دوای شان کانری. وەبزانم دانیال کرێگ دەبێتە ئەو ئەکتەری کەوا زۆرترین ڕۆڵی جێمز بۆندی گێڕایە و کاراکتەرێکی سەرنجڕاکێشە جێمز بۆند. من زۆر زۆرم خۆش دێ فیلمەکانی دانیال کرێگم زۆر زۆر بەدڵە، تەنیا هەندێک لە مثلەن فیلمی یەکەمی Quantum of Solace okay بوو، فیلمی دووەمی باشتر بوو، سێمی okay بوو، چارەمی باشتر دەبیتن. ینی هەندێک هەموو فیلمەکانی یەک هەمان ئازنی، هەندێک فیلمی باشتر نە هەندێکی وەکو جێمز بۆند دانیال کرێگ. بەڵام هیوادارم ئەو بەشە No Time to Die فیلمێکی ناوازە بی. من بەردەوام جێ لە گۆرانیەکەی بیلی ئایلیشی دەگرم لە بۆ گۆرانی لە بۆ جێمز بۆندی وتی. تەنانەت من کەیفم بێ بیلی ئایلیشی نەدەهات لەبەر خاتری جێمز بۆندی و لەبەر خاتری جێمز بۆندی ئەو گۆرانی ئەوەندە بە ناوازەوی وتیە، من تقریبا کەیفم بە بیلی ئایلیشی دێ. من لەناو playlist ی خۆم ڕۆژان جێ ڕادەگرم لەبەرەوەی ناوازەیە، گۆرانیەکەی زۆر بە جوانی دەڵێ. هیوادارم جێمز بۆندەکەش بۆ شێوازە بی. دەمەوێت ڕەنگۆ بزانم چاوەڕوانی جێمز بۆندی یاخود نا. لە comment بۆچوونی خۆت بنووسە. ستودیۆی Sucker Punch لە تویتەر شتێکیان بڵاو کردەوە، وتیان پێویستمان بە کارمەندی نوێ، داوا دەکەن کارمەندی نوێ لەلایەن تەعین بی، کە شتێکی ئاساییە، هەموو ستودیۆکان بەردەوام کارمەندی نوێ تەعین دەکەن کاتێک کە کار لەسەر پرۆژەیەکی نوێ دەکەن. کەواتە ئەگەر بێت و Sucker Punch، ستودیۆی بەرەمێنەری یاری Ghost of Tsushima، کار لەسەر پرۆژێکی نوێ بکەن، دەبیت چ بی؟ بێگومان Ghost of Tsushima دووە. باوەڕ ناکەم سۆنی هیچ پرۆژێکی دیکە بداتە جەماعەتی Sucker Punch ی لە دوای ئەو سەرکەوتنە گەورەیەی لەسەر Ghost of Tsushima بەدەستیان هینا. یاریەک کە IP ێکی نوێیە، کەم جارە دروست دەکرێت، کارکتەرێک کە تا ئێستا لە هیچ یاریەک باس نەکرایە، چیرۆکێک لە یاریەک نەگێڕدرایتەوە، هەموو شتەکان نوێیە، بەو شێوازە سەرکەوتوو بوو. خەڵکێکی یەکجار زۆر عاشقی ئەو یاریە بوون، یەکێک لەوانە منم. من review م لە بۆ یاریەکەی کردیا لە یوتیوبەکەم بەردەستە توام سەیری بکەن کە چەندە و یاری خۆش دەوێت. بێگومان Ghost of Tsushima 2 ئێستا بە فەرمی لە ژێر بەرەمێ دەزانمەوەی، بەڵام نەمدەویست باس کەم چونکە دەنگۆیەکی گەورەی لەسەری نەبوو. بەڵام لە ڕێگەی تویتەرەوە زۆر جار ئاگاداری شتەکانم کەوا مەسەلەن یەک لە کارمەندەکانی قسە لەگە یەکەچکە دەکە، تویتێک دەکە، retweet ێک دەکە، شتێک دەکە، من زۆر زۆر ئاگاداری ئەو شتانەمە ڕۆژانە. ئێستا تقریبا بە شێوەیەکی نافەرمی ڕایانگەیاندیە کەوا ئێستا خەریکی یاریی نوێنە و بێگومان ئەو یاری نوێش Ghost of Tsushima 2 دەبی لە بۆ PlayStation 5 بە quality ێکی بەرز، بە quality ێکی 4K 60 FPS. ناوازە دەبی دڵخۆشی یاخود نا؟ من زۆر زۆر دڵخۆشم، چاوەڕوانی Ghost of Tsushima یاشی نوێمە. لەوانەیە 2024، 2023 ئەگەری هەیە ئەو کاتانە بابەتی لێ ببینین، دیمەنی لێ ببینین، یاخود release date ەکی لێ ببینین و ئەوانەش ئەو کاتی بڵاو بکرێتەوە. چەند زەحمەتە ئەو کاتی ببینین یاریەکە، بەڵام هیوام زۆر زۆر بەرزە لەوە یاری Ghost of Tsushima دووی و چیرۆکەش بێگومان کۆتایی پێ ناتیە. ئەگەر یاریەکە تاوەکو دەزانین چیرۆکە کۆتایی پێ ناتیە و مەجالی تێدایە چیرۆکی نوێی تێدا بگێڕدرێتەوە. دڵخۆشی یاخود نا، لە comment بۆچونی خۆتان بنووسن. نازانم بینیتان یاخود نا، زنجیرەی WandaVision دوو ئەڵقەی لێ بڵاو کرایەتەوە. نازانم چ کاتێک ئەو سەیری ئەو ڤیدیۆی من دەکەی، بێگومان ئەڵقەیەکی دیکەشی لێ بڵاو دەکرێتەوە، هەفتانە ئەڵقە ئەڵقە بڵاو دەکرێتەوە. WandaVision زنجیرەیەکی کۆمپانیای Marvel ە، Disney Marvel ە، لە Disney Plus بڵاو دەکرێتەوە، لە ئینتەرنێت بەردەستە، لە زۆربەی سایتە کوردیەکانی خۆشمان ژێرنووسی کوردی لە بۆ دەکەن. WandaVision باسی کارەکتەری واندا دەکا لەناو مێشکی وی کاتێک نەزە نازانم چونکە هێشتا باس نەکرێ ئایا خەوە یە واقع، لەناو مێشکی وی دنیایەکی واقعی دروست کردیە. ڤیژن لە Infinity War کۆتایی پێ هات، لەناو واقعەتەی ڤیژن زیندووە، لەگەڵ وی دەژی پێکەوە، وەروەها دووجیان دەویتن. ئەوە لە trailer ەکان هەیە و spoiler نییە. زنجیرەی سەرنجڕاکێشە، بەڵام هەندێک بە ستایلێک دروست کرایە لەسەر ستایلی TV، ینی TV show یەکانی ساڵانی 40 و 50 و 60 و 70ەکانی ئەمریکای، 10 ساڵ 10 ساڵ، هەر ئەڵلقەی باسی 10 ساڵ 10 ساڵ دەستە پێش. سەرنجڕاکێشە. ئایا چی تێدا چی تێدا نییە؟ ئەو زنجیرەیەوە بزانم باسی جەماعەتی هایدرای دەکات لەگەڵ مێشکی واندای کار دەکەن، باسی چەند جەماعەتێکی دیکە دەکەن لەگەڵ مێشکی واندای کار دەکەن. ئەو پێویستە قورگم ڕێکتەرکەمەوە. زنجیرەش سەرنجاکێشە، حەز دەکەم زام چێ بینیتی، چێ سەردانی دەکاتن کە زنجیرەکە تەواو خوێندنەوەی تەواوی بۆ دەکەم، بێگومان بە ستایلی بە کوردی. ئەرێ بە کوردیان پێکوە، ئەم بە کوردی زۆر زۆر پێخۆشە، بەڵام هەمووتان تەماشا ناکەن، لەو تەماشا ناکەن. مێشکی منتان بردیە ژیر کا review فیلم، ژیر کا review یاری، نازانم چ ئێستم شاش ناکەن. یاڵا دەی هەمووتان review نوێ بەڕێوەیە، تکا دەکەم ئاگادار بن. هەواڵەچکەمە هەیە لەسەر یاری Battlefield 6. بێگومان ئەو ساڵ یاری Battlefield 6 بڵاو دەکرێتەوە، باوەڕ ناکەم دوا بکەوی ئەو یاری، لەبەرەوەی EA لە مێژە Battlefield ی نوێ بڵاو نەکردەوە. ڕاستە Battlefield 5 هێشتا هەر لەوانەیە بڵێ زۆر خەڵک نەیکردێ، بەڵام Battlefield 5 چیرۆکێکی دوور درێژی هەیە، لی گەڕێن ئەوە ڕۆی. Battlefield 6 چەند زانیاری نوێمان لەسەری هەیە. بۆ نمونە EA بە شێوەیەکی نافەرمی لە ڕێگەی چەند کەسێکەوە بڵاو کراوەکەوە یاریەکە reboot دەبی، واتە لە سەرەتاوە دەست پێ دەکەنەوە. بێگومان باسی جەنگی مۆدێرن دەکە، باسی کلاسی، باسی ڕابردوو ناکە و یاریە. جا چۆن دەست پێ دەکەنەوە ئەوە گرینگە. Reboot ەکە لەوانەیە دەڵێن بکرێتە ناوەکەی نەبتە Battlefield 6، تەنیا Battlefield بی، لە سەرەتاوە دەست پێکەنەوە لە سفرەوە و چیرۆکەکەشی لە سفرەوە دەست پێ بکاتەوە. وەروەها یاریش تێدا دەبی کەوا 128 یاریزان تێدا یاری دەکەن، وەکو mode ێکی battle royale بی، لەوانەیە وەکو Warzone ی 128 یاریزان دابەشی دوی کە دەکات 64 بەرامبەر 64 بێکەوە لە دوو تیم یاری بکرێ، یاخود بە شێوەیەکی battle royale بی 128 کەس لەناو یەک سێرڤەری ناو Battlefield ی سەرشێتە زۆر. یەکمان هەم کاتێک یاریەکانی Battlefield ی map ەکانی گەورە بووە، خەڵکی زۆر تێدا بووە. وەروەها یاریەکە بە فەرمی ئێستا دەزانین کەوا cross gen ە، واتە لە بۆ پلەی چاریش دێ، لە بۆ Xbox One یش دێ، لە بۆ PlayStation 5 دێ، لە بۆ Xbox Series، هەردوو Series یش دێ. پێشتر هەواڵێکم هەبوو لەسەری کەوا یاریەکە تەنیا لە بۆ PlayStation 5 دێ، بەڵام دیارە ئێستا ڕێیان گۆڕایە، یاخود هەواڵەکەی سەرەتا ڕاست نەبوو، دەنگۆیەکە دروست نەبوو، ئەو دەنگۆیە ڕاستتر دیارە. بێگومان لەبەرەوە یەک لە کارمەندەکانی EA like ی ئەو تویتەی کرد بوو کە نووسرا بوو یاریەکە cross gen ە، واتە لە بۆ PlayStation 4 و PlayStation 5، Xbox One و Xbox Series ی دێ، لە بۆ هەموو console ەکان دێ. بێگومان ئینشاءاللە لە بۆ هەموو console ەکان دێ، لە بۆ PC ش دەبێ. بێگومان پێشبین دەکرێت یاریەکە لە مانجی 4 یاخود 5 ئاشکرا بکرێ وەکو trailer و شت، مانجی 7 و 8 gameplay ببینین، مانجی 10 11 یاریەکەش بە فەرمی بڵاو بکرێتەوە. Battlefield 6 زۆر زۆر چاوەڕوانم، بێگومان عاشقی یاریەکانی Battlefield م. سەرنجتان لە بۆ یاریەکانی Battlefield بڕوە، چونکە زۆر زۆر لە PUBG باشترە بە بڕای من. هەندێک یاری Battlefield مثل Battlefield 1 زۆر زۆر لە هەندێک یاری Call of Duty ش باشترە. Battlefield 1 زۆر زۆر ناوازە بوو و هەواڵێکشم هەیە لەسەر Battlefield یەکی کەوا gamer ێک لە یاخود YouTuber ێک هەڵساوە بە mod کردنی یاریەکە لە بۆ PC، mod ێکی لە بۆ بڵاو کردەوە، دەستکاری کردیە، گرافیکەکەی ئەوەندە بەرز کردیتەوە زۆر زۆر ناوازەیە. سەیری ئەو دیمەنانە بکەن، گرافیکەکەی full full کردیان، دەستکاری texture ی کردی، دەستکاری lighting ی کردی، دەستکاری ئەنیمەیشنی کارکتەرەکانی کردیان، ئەنیمەیشنەکانی زۆر زای نەکردی، بەڵام زیاتر دەستکاری گرافیکی یاریەکە بەگشتی کردیە کەوا لەسەر PC ێکی ultra توانیتی render ی بکە، gameplay ەکەی بکە، زۆر زۆر جوانە. Battlefield 1 من عاشقی یاری Battlefield یەکم، زیاتر لە لەوانەیە 800 ساعتم لە ناو یاری بەسەر بردبین، چیرۆکەیم سارزا تەواو کردیە. زۆر زۆر عاشقی mode ی online ەکەشی بووم، چەک و ئەسلیعەکانی زۆر زۆر لە ڕاستی دەچوو و balance ێکی باش تدا لە ناوچەکی باش و چەکی خراپ دیارێکی ناوازم. هیوادارم Battlefield ی نوێش لەسەر هەو هەمان ئەو ئاستە ببینێتەوە، بە تایبەتی وەکو Battlefield چاری بی نمونەی دەبی یاخود Battlefield 3 نمونەی دەبی. زانیمان گوتم کەوا ستودیۆ Sucker Punch کار لەسەر یاریەکی نوێ دەکەن کەوا بێگومان Ghost of Tsushima دووە. بەڵام ئەگەر بێت و پێتان بڵێم ستودیۆی Santa Monica ی سۆنی کە بەرهەمێنەری یاریەکانی God of War ێنە، ئەوانیش خەریکی یاریەکی نوێنە. ئەوە بە فەرمیە، بە خۆیان تویتیان کرد، لە تویتەری نووسیان کەوا کارمەندی نوێمان پێویستە، زیاتر art director مان پێویستە، واتە دەرهێنەری بەشی هونەریمان دەوێتن لە بۆ یاریەکی unannounced، واتە یاریەکی نوێ کە هێشتا باسمان نەکردێ. جگە لە God of War ی دەبی Santa Monica کار لەسەر چی یاریەکی بکە؟ بێگومان دەبێ بیر بکەینەوە واروا وێنا بکەین ئایا background ە پێشوو حەزیان کرد لە چ یاری کار بکەن. پێشتر بە دوای بڵاوکردنەوەی God of War سێی، پێش بەرەمێنانی God of War Ascension، documentary ەک هەیە کە من لەوانەیە دیتمە مەنگۆنەتان بینی، بەڵام ئەو کەسانی بینیمیانە دەزانن. documentary ەکیان بڵاو کردەوە لەسەر ئەوەی کەوا ستودیو Santa Monica بەربەرە گەورە دەبی پێشەوەی God of War Ascension بەرهەم بێرن. ئەو کاتی وتیان ئێمە خەریکی یاریەک دەبین کەوا حەزمان لێ یاریەک بەرهەم بێنین کە یاریەکە خەیاڵی زانستی بی، واتە sci-fi بی نەک fantasy وەکو God of War ی. یاریش خەیاڵی زانستیە، دەرێن third person shooter ە، واتە کامێرەی کەسی سێمەوە تەقەکەرە و لە چەندین هەساری جیاوازی تێدا دەبی، creature و بوونەوەری سەیرسەری سەمەری تێدا دەبی. بەڵام گرنگترین شتیش چیرۆکە، چیرۆکەشی ناوازەی دەبیتن، تقریبا لە ستایلی یاریەکانی Mass Effect ی دەبێت. کاتی خۆی ئەو بیرۆکەیان هەبوو، بەڵام سۆنی پژیرە و بیرۆکەی نەکرد، وتی ئەنگۆ لە بۆ God of War ی باشنی دی God of War مان بەرەمبینەوە. بێگومان ئەو کاتی God of War Ascension یان بڵاو کردەوە. لە پاشان ستودیۆکان زەبەلاحتر بوو، God of War ی 2018 بڵاو کرد لە PlayStation چواری کە خەڵاتی باشترین یاری ئەو ساڵی وەگرت و ئێستاش خەریکی یاری God of War ی نوێنە بە ناوی تازە ناوی چیە، بەڵام God of War Ragnarok تاوەکو ئێستا دەزانین خەریکی یاریێکی نوێنە. من پێم وایە ئەگەر سۆنی لێیان بگەڕێ، ئەکیدم خەریکی ئەو یاریە دەبن، ئەو یاری کە پێشتر بەڵێنیان دابوو کە بەرهەمی بینن، یاریش خەیاڵی زانستی third person shooter ی تەقەکەرە. بەڵام لەوانەش کار لەسەر IP ێکی نوێ بکەن، چونکە ستودیۆیەکی زەبەلاحن، دەرهێنەری باشیان تێدا، ستافی زۆر باش تێدایە. Santa Monica من لە تویتەر لا من کارکردی، ینی کارمەندی زۆر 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 نمونەیان هەیە. Santa Monica شتی زۆر زۆر باش پێشکەش دەکەن. بێگومان ئەگە یاریەکە تەواو نوێژ بی، باوەڕم وایە یاریێک بەرهەم دێنن action adventure بی، واتە هەم سەرکێشی بی، بەردەوام مەرحەلە جیاواز جیاواز وەکو God of War ی و ئەکشنیش بی، تەقەکەر بی، چونکە تا هۆستە یاری تەقەکەریان دروست نەکردێ. هاوڕێیان، هەواڵەکە مێنەسی زنجیرەی بەناوبانگی Peaky Blinders. وێنەیەکیان بڵاو کردەوە کەوا کیلیان مۆرفی لەسەر لە شوێنێک دانیشتە، ماسکەکی خۆی بەستایە، وەروا سەری دەتاشی، واتە خۆی ئامادە دەکات لە بۆ وەرزی شەشەم و دوایین وەرز لە زنجیرەی Peaky Blinders. بەڵێ، جێتان لێ بووە و دەشزانن کەوا ئەو جارە کۆتا وەرزی Peaky Blinders ی دەبی و کۆتایی بە چیرۆکەکەی دێتن. جا زۆر خەڵک لە ئێستاوە لە ئینتەرنێت بینیم، لە تویتەر لە زۆر خەڵک بیر دەکەنەوە ئایا کۆتا وەرز واتە مردنی تۆماس شێڵبی دەبی یاخود نا. بە بڕای من ئەگەر ئەوە دوایین وەرز بی، لەوانەیە تۆماس شێڵبی بمریت، چونکە لە هەموو season ەکان، لە چوار season ی ڕابردوو، پێ season ی ڕابردوو بینیمان لە هەر season ەکی ئەو کابرای بەسەریەکەی زاڵ دەبێت، واتە دەبی دائیمان دەیەوێت لە دەسەڵات بینێت، چونکە منەتی بە پارەی نیە، ئەو کابرا پارەی کار ناکە، تەنیا و تەنیا لە بۆ دەسەڵات و بردنەوە، وەکو وەرزشەکە لە بەویکەوە لە دژمنەکەی لە بەرامبەرەکەی بباتەوە. بەڵام لە وەرزی پێنجەم بینیمان کەوا نەیتوانین بەسەر کابرایەک زاڵ بێ لە season ی یەکەمەوە هەتا کۆتا تا وەرزی پێنجەمیش. تۆماس شێڵبی یەک قسەی دەکات، دەڵێ ئەگەر من نەتوانم بەسەر یەکەکی زاڵ بم، کەواتەوە کاتی مردنی منە. تاکە ڕێگا لە بۆ وەستاندنی ئەو چیرۆکە یاخود تاکە ڕێگە لە بۆ وەستاندنی تۆماس شێڵبی بێگومان کوشتنیتی و مردنیتی. جا دەمری نامری نازانم، بەڵام هیوادارم ئەگە بشی کوژن کارکتەرەکەی بە شێوازێک بیکوژن خزمەتی چیرۆکەکەی بکە، هەر لەبەرەوە نەبی کەوا زنجیرەکە تەواو کە وەکو Game of Thrones ی نەکەن کەەوە کۆتاییەکەی نارم بێمانا بوو، بەڵام بەو شێوازە نەبوو کەوا چاوەڕێمان دەکرد، دەبووە زیاتر کاتیان پێدابا. هیوادارم کاتێک زۆری پێ بدەن، پەلەی نەکەن و ئیشاڵە زنجیرێکی ناوازە دەبی. کەی بڵاو دەکرێتەوە؟ بە بڕای من و پێشبینیشەیە لە سەرەتای 2022 زنجیرەکە بڵاو دەکرێتەوە. خۆشەویستانم، یاری Hitman 3 بڵاو کرایەوە. من داوام کردو لە بازار، کاتێک کە بەدەست بە دیسک بەدەستم بگاتن ئینشاءاللە review لە بۆ دەکەم. Hitman 3 یاریی ناوازە دیارە، review ەکانی زۆر زۆر باشە، خەڵکەکی زۆر باشی باسی دەکات. بێگومان دەزان کەوا لە چەند level ە، گوزان 5 level، 6 level پێکاتیە، هەر level ی دەتوانیت چەندین جار بە شێوەی جیاواز تەواوی بکەیتەوە کە دەبی چەند کەسێکی assassin کە یاخود بیکوژی لە ناوی بی. level ی یەکەمی کەوا باسی شاری دوبەی دەکات، لەوێ target ەکەی هەدەفەکەی دەبی Hitman بچی یاخود بریکار 47 بچینن ئەی با بیکوژی. نزیکەی کاژمێرێک و 10 دقە چارێکت پێ دەچی ئەگە بە شێوەیەکی ئاسایی هەموو مەتەڵەکان هەڵبینی ئینجا بچی بیکوژی. بەڵام گەنجێک لە یوتیوبی ڤیدیۆشی بڵاو کردەوە بە 17 چرکەی، 17 چرکە mission یەکەم تەواو دەکا، یەکسەر کابرای دەکوژی، mission یەکەم کۆتایی پێ دێت. سەیری ئەو دیمەنە بکەن. Jeez. Any update on my replacement guard? Sir? Carl Ingram finally gets what he deserves. Good riddance. Now let's get Marcus Stuyvesant. سەرنج ڕاکێشە زۆر زۆر سەرشێتە بە 17 چرکەی mission ێکی سعاتی تەواو دەکە لۆ چونکە چەند جاری تاو کردی هەموو fun ەکان دەزانی جا خۆشی یاری Hitman ژەوایە کەوا fun ەکەی بزانی ئیدی دەزانی بە ئاسانی بیبڕیەوە گرافیکەکەی زۆر زۆر سەرنجڕاکێشە شوێنی زۆر زۆر سەرنجڕاکێش تێدایە Hitman ی ئەوجارە زۆر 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 دڵخۆشم نازانم چی عاشقی یاریەکانی Hitman ە من Hitman یەکم تەواو کردیە Hitman دووم تاوەکو ئێستا نەکردیە بەڵام لەگەڵ هاتنی Hitman سێ بێگومان بەڵێن بەخۆمدا هەم Hitman دووی بکەم هەم Hitman سێ بکەم بەڵام کاتم هەبی review لە بۆ هەردووشیان دەکەم ئینشاڵڵا. خۆشەویستان دوو زنجیرەی دیکەی Game of Thrones ئاشکرا کرا جگە لەو زنجیرەی کە ئێستا حالیان لە بەرەمێنانە بە ناوی House of Dragon یاخود ماڵی ئەژدیهایەکان جگە لەوەی دوو دیکەش لەژێر بەرەمێنانە لەلایەن HBO یەکەچیان باسی چەندین ساڵ پێش ڕووداوەکانی Game of Thrones دەکا باسی یەکێک لە تارگەریەکان دەکاتن کاتەکەەوە سواری ئەژدیهایەک دەبی دەبتە ئەژدیها نازانم چی هانیانە بەڵام دەزانام کەوا یەکێک لەو تارگەریانە شکێشتە زانیاری زۆری سرازین بەڵام ئی دووەمیان Robert's Rebellion ە واتە شۆڕشی کەوا ڕۆبرت ئەنجامی دە تاکو تەختی پاشایەتی لە تارگەریەکان وەردەگری کە ئەوە تقریبن چەند ساڵەکە نزیکەی دەتوانین بڵێن 10 بۆ 20 ساڵ پێش دەستپێکی زنجیرەکەیە کاتەکە لە season ی یەکەم ڕۆبرت دەبین کەەوە پاشایە باسی ئەو ڕۆبرتی دەکە بۆ چیرۆکی خۆشەویستی دایک و باوکی جۆن سنۆی دەکە کەوا چۆن یەکتریان خۆشویست و نەیانتوانی بە یەکتری بگەن و ڕۆبەرت چۆن هاتە سەر تەختی پاشایەتی. هەردووکیان ژێر بەرهەمێنانن بەڵام شەرت نییە هەردووکیان ببنە زنجیرە لە کۆتاییدا. بێگومان زنجیرە چۆن بەرهەم دێ ئەڵقەیەک دروست دەکەن بەناوی pilot ئەو ئەڵقەیە سەری خەڵ هەندە خەڵک دەیبینیە ئەو کەسانە کە دەسەڵاتیان هەیە لەناو ستودیۆیەکە بڕیار دەن کەوا زنجیرەکە دروست بکەن یاخود دروست نەکەن. ئەوەی ڕۆبەرتی زۆر زۆرم بەدڵە ئیشاڵا ئەو دەکرێتە زنجیرە و House of Targaryen لە بەرەمێنانە و ئیشاڵا لەو ساڵ یان ساڵی داهاتوو دەیبینین. Fortnite یش دوو skin ی نوێی زیاد کردیە یەکەچیان سارا کۆنەر یەکەچیان Terminator ە ئێستا بەردەستە دەتوانن لە بۆ خۆتان بەدەستی بخەن واروەها فیلمی Uncharted دواخرا لە بۆ مانگی دووی 2022 کە بڕیار بوو لە هاوینی ئەو ساڵ بڵاو بکرێتەوە کەوا تۆم هۆڵاند ڕۆڵی نەیتن درێک تێدا دەگێڕی فیلمێکی سەرنجڕاکێش دەبی ئینشاڵڵا ئەو فیلمە سەرکەوتە بێت چونکە ئەوە یەکەم فیلمی ستودیۆی PlayStation ە ستودیۆی PlayStation بە فەرمی ئێستا بوویتە ستودیۆیەکی فەرمی کەوا خەریکی بەرهەمێنانی فیلم و زنجیرەی تەلەڤزیۆنی دەبیت جگە لە Uncharted دەنگۆ هەیەکەوە خەریکی فیلمێکی God of War ن بەڵام تاوەکو ئێستا دەنگۆیەکی گەورە یاخود زانیاریی پشتڕاستکراوی نافەرمیشمان نییە لەسەری بزەبت بەڵام دەزانم کەوا جگە لە Uncharted سۆنی بە فەرمی ڕایگەیاندێکەوە ستودیۆی PlayStation خەریکی پێنج پرۆژەنە بێگومان لەوە یەکە چیان کەوا God of War ە بەڵام بەرهەمی دێنن یاخود ناین ئەوەی نازانین بڕیارە لە چەند ڕۆژی داهاتوو یاری Sea of Thieves وەرزی یەکەمی بۆ بڵاو بکرێتەوە ئەو یاریە چەندین ساڵە بڵاو کرایتەوە بەڵام تاوەکو ئێستا بەو شێوازە پشتگیری نەکرایەکەوە season بە دوای season شتی لێ بۆ بڵاو بکرێتەوە وەروە یاری Ghost Recon Breakpoint لەگەڵ Rainbow Six Siege لە event ێکی cross یان ئەنجام دایە کەوا ڤایرۆسەک یاخود شوێنێک شوێنێکی ناو map ی یاری Ghost Recon ی دەبتە ڤایرۆسەک شتێک لەوێندر هەندێک جلوبەرگ و تەقەمەنی تەرتیبات شت تاین بە خۆت کۆکەیەوە event ێکی سانزا شەگە یاریەکەت هەیە پێم وایە پێویست تاقیکەیتەوە هەواڵەکی زۆر خۆشم هەیە لەسەر controller ێکی کەوا تەنیا و تەنیا لە ستافی سۆنیە لە ستافی PlayStation ە ئەوی ئەو controller ەیەکەوە کەس ناتوانانی بیکڕی تەنیا ستافی PlayStation دەستیانە controller ێکی gold ە شێوەیەکی gold ی زێڕی هەیە زۆر زۆر ناوازەیە و لەسەری نووسرایەکەوە ئەوە edition ی launch ی ئەو کەسانەیە کەوا لە کاتی بڵاوبوونەوەی PlayStation 5 لەناو سۆنی لەناو تیم PlayStation کاریان کردیە ئەو controller یان بە هەدیە وەرگرتیە شێوەی زۆر جوانە بەڵام بەداخەوە کەس ناتوانانی بیکڕی مەجاری کڕینی تێدا بە بێگومان بە خۆم دەمکڕی زۆر زۆر جوانە بە گەنجەش هەڵساوە بە دروستکردنی شێوەیەکی Xbox Series X ی لەسەر یاریە نوێیەکەی کە Indiana Jones ە کە لە هەفتەی ڕابردوو باسم کرد ئەو یاریە بڕیارە لە بۆ Xbox ی بڵاو بکرێتەوە بێگومان 100% بەڵام ئایا لۆ PlayStation ی دێ یاخود نا کەس نازانی. کەس نازانی و شێوەکەی سەرنجڕاکێشە هەرچەندە mockup ە واتە دروستکراوە بەڵام ئەگە بکرێ بێگومان بۆ شێوازە دەکرێت دیزاینەکەی زۆر زۆر جوانی دروست کردیە لە هەفتەی ڕابردوو یاری Rust کە یاریەکی survival ە مانەوە لە ژیانە توانی 240 هەزار gamer ی لە خۆی کۆکاتەوە کە مێژووی Steam ی شکاند کە بە حیاتی Steam یاریی بۆ شێوە survival game ی نەبووە 240 هەزار کەس لە یەک هەفتە یاریەکە بکەن. من تاوەکو یاریەکەم تاقی نەکردەوە بێگومان نازانم ئەو یاریە بزەبت چۆنە چۆن نیە بەڵام ئەوەندەی خوێندیتمەوە لەسەری دەڵێ یاریە survival ە gamer ێکی یەکجار زۆر ئێستا ئەو یاریە دەکەن هۆکارەکەشی ئەوەیە کەوا لە Twitch چەندین streamer ی بەناوبانگ دەستیان بە یاریەکە کردی خەڵکیش هەڵسان بە کڕینی ئەو یاریە یاخود دووبارە چونەوە ناو یاریەکە. تاوەکو ئێستا یاری Apex Legends لەسەر Nintendo Switch بەردەست نیە بەڵام بەپێی هەواڵێکی دزەپێکراو کە لە trailer ێکی ژاپۆنی یاریەکە لە تویتەر بڵاو کرایەوە بڕیارە ئەو یاریە لە دووی مانگی دوو لە بۆ Nintendo Switch بڵاو بکرێتەوە دەنگۆش هەیە تاوەکو مانگی چوار یاریەکە لە بۆ مۆبایل و تابلێت بڵاو بکرێتەوە واتە لەسەر ئایفۆن و ئەندرۆید بەردەست بخرێ لەسەر ئایپاد و تابلێت بەردەست بخرێت کە خەڵکەکی یەکجار زۆر چاوەڕوانی دەکەن لەوانەش بێگومان منم. دوایین هەواڵیشم کە خۆشترین هەواڵی ئەو ڕۆژمە لە بێگومان خۆشترین هەواڵی ئەو ڕۆمە ئەویش ئەوەیە کەوا gamer ێک لەناو یاری Assassin's Creed Valhalla Easter egg ەکی دۆزیتەوە لیستێکی دۆزیتەوە کە هەمان. ئەو شتانی کە باس دەکە لەو لیستەی لەناو فیلمەکانی هاری پۆتەری هەیە، یاخود بە تایبەتتر بڵێم هەمان ئەو لیستەیەکەوە هۆکرۆسەکانی کاراکتەری ڤۆڵدمۆردی لەسەر دروست بووە. بۆ نمونە لەوانەیە کە فیلمی هاری پۆتەرت نەدیبی، ئەو کەسانی کە دیتیان دەزان کەوا ڤۆڵدمۆرت ڕۆحەکەی خۆی دابەشی چەند شتێک کردیە. مەسەن یەکەشیان لە ناو گلاسە چیە، لە ناو ئەوە چیە، یەکەشیان ناو گلاسە چیە، چەند ناو مەدالیەکە، وەروە یەکەشیان لە ناو مارە چیە، خۆ snake ە چیە. جا ئەو لیستە لە ناو یاری ئەساسنس کرید دۆزرایتەوە کەەوە ئاماژە بەو شتانە دەکا. ئەگەر بێت و لیستەکە هەموو بخوێنیەوە دەزانی کەەوە هەمان ئەو لیستەیە کەەوە کاتی خۆی ڤۆڵدمۆرت ڕۆحی خۆی لەسەری دابش کرد تاوەکو بە ئاسانی نەمری. دەزانین ئەگەر فیلمەکانی هاری پۆتەرت بینی دەزانین کەەوە ڤۆڵدمۆرت ئەگە بشی کوژی نامری، لەبەر ڕۆحی خۆی دابەشی چەند شتێک کردیە دەتوانین خۆی زیندی بکاتەوە. بۆ کوشتنی ڤۆڵدمۆرت دەبی ئەو هۆکرۆسانە لەناو ببەی، واتە snake ەکەی بکوژی و پێش snake ەکەی بکوژ دەبی چەند شتێکە بکوژی لەناو بەی گڵاسەکە و مەدالیەیەکە وەروە snake ەکە و چەندی شتی تکێکەوە لە چەند شوێنێکی جیهان شاریتەوە تاوەکو ڕۆحی خۆی بەتەواتی چۆن دەڵی بەجارێکی نەکوژێ، ڕۆحەکەی خۆی بپارێزی. سەیرە لە ناو یاری ئەساسنس کرید ڤالهاڵای ئەو Easter egg ەیان دالایە و یاریەکە عاشقی ئەو یاریەمەکەوە بەردەوام تاوەکو ئێستاش gamer هەیە شتی نوێ لە ناو دەدۆزیتەوە. ئەوە ڕێژەی ئەوەی چەندە گرنگیان بەو یاریدا یوبیسۆفت نیشان دەدا. خۆشەویستانم، ئەوەش بەرنامەی 01 ژیری بوو، بەرنامەی شتێروتە سەر بوو، مێشکی منتان برژی. ئەو بەرنامەی لە 20 دقیقەی کەمتر نەبیەگەنا لێ دەدەم، وڵی comment ی وام لەدات. وتم تەواو ئیدی هەفتانە و بەرنامە لە 20 دقیقە زیاتر دەبی، زۆرترین هەواڵتانە بۆ دادەنێم، حاڵی فیلمیشتانە بۆ دادنێم جگە لە video game بە جوانترین شێواز. تاکە بەرنامەی لەناو یوتیوبی کوردی لەسەر فیلم و game وەکو هەواڵ، بێگومان بەرنامەی 01 ژیری هەموو هەفتان سەیری بکەن و بێگومان هەڵدەدەم هەفتانەش giveaway بگەڕێنمەوە، بەڵام بە شێوازەکەەوە هەمووتان سوودی لێوەر بگرن، بە تایبەتی ئەو کەسانی کە پێویستیان پێیە. giveaway ئەو هەفتەیە نووسینی comment ێکە بۆ لە بۆ ئەو ڤیدیۆی کە ئاماژەم پێدا لە description و لە comment ی یەکەمیش ئاماژەی پێ دەکەم، بڕۆن لەوێ بنووسن لەلایەن ژیرەوە هاتوون، دانەیەک هەڵدەبژێرم و پەیوەندی پێوە دەکەم، 10 دلاری بە هەدیە وەردەگری لەلایەن channel ی ژیرەوە. ڕێز خۆشەویستم قوڵکەن تاوەکو ڤیدیۆ داهاتوو، خواتان لەگەڵ.